ئەوی ئەو زانیاریانی کە ئێمە بەدەست مانگەیشت لەلایەن هەندێ کەسایەتیەوە کە کۆمپانیایەکی بواری دەرمان بە ناوی لێر فارما ماوەی 7 ساڵە دەرمانی چارەسەری شێرپەنجا ئەهێنێ بۆ نەخۆشخانەکانی کوردستان و دەرکەوتووە کە ئەو بەڵگەنامانە و دیکۆمنتانی تەقدیمی کردو بۆ هێنانی دەرمانەکان یەکێک لە کۆمپانیاکان کۆمپانیایەکی سویسریە بە ناوی نۆڤارتیس کە ئەم کۆمپانیایە مارکەی عالەمی هەیە و دەرمانی شێرپەنجە دروستەکە ئەم کۆمپانیا هەستاوە بە ساختەکردنی بەڵگەنامەکانی ئەو کۆمپانیایە و ئەم کۆمپانیایە لیژنەی بەڵێ ناوخۆییەکە کەس دەوڵەتێکی کردووەکە کۆمپانیایەکی سویسریە و بە پێی هەر بڕیاری حکوومەتی هەرێم هەر کۆمپانیایەک دەرمان بهێنێ ئەبێ ناسنامەی دەرمانی هەبێ کۆیە لە کاتێکە ئەمە ناسنامەی نەبووە و هاتووە بەڵگەنامەی کۆمپانیایەکی نێودەوڵەتی مۆعتەرەف پێکرا و باوەڕ پێکراوی ساختە کردووە و کۆمپانیاکە خۆی وەڵامی لیژنەی تەحقیقی یاوەتەوە کە کۆمپانیاکە لیژنەی تەحقیقی لەسەر گیراوە سەلمێنراوە کە بەڵگەنامەکانی هەموو ساختن و بەداخەوە حتا کوالیتی کۆنترۆل لە سی دوانزەی 2020ەوە داوای لێکۆڵینەوەی کردووە لەم کۆمپانیا بەڵام تا ئێستا ئەم کۆمپانیا سزانەدراوە بۆیە ئێمە ئەمڕۆ بەردەوام بووە لە کاری خۆی بۆیە ئێمە ئەمڕۆ لە ڕێگەی سەرۆکایەتی پەرلەمانەوە نووسراومان ئاراستەی داواکاری گشتی هەرێم کردووە کە ئیجرائاتی یاسایی بگرنە بەر لە دژی کۆمپانیای ناوبراو لەبەرەوەمە بۆ خۆ دەزانی پەیوەندی بە قووت و ژیان و مەسیری هاوڵاتیانی کوردستانەوە هەیە بەداخەوەیانی لە باخەڵی هاوڵاتیان کە بە خۆ دەزانی نەخۆشەکانی شێرپەنجا بە چ وەزعێک دەرمانەکەڕن و چۆن پەنا بۆ خێرخوازەکانە بن و لە چ گوزەرانیەکان لە هەموو وڵاتێکە ئەو نەخۆشیە درێژخایانە قورسانە حکوومەت خۆی تەکالیفەکانی ئەگرێتە ئەستۆ بەڵام بەداخەوە ئەمان بەو دۆخە ئالۆز و ناڕەحەتی کە پیاتەیە پەڕن وەرە دەرمانی ساختەشیان بۆ بهێنرێت کە ئەمە بارەکەی ئەوان زیاتر قورسەکانی ئەمە شتێک نییە سازشی لەسەر بکرێت ئەمە شتێک نییە چاوپۆشی لەسەر بکرێت وەکوو هەموو ئەو دۆسیە و سێکتەرانی تر لە هەرێمە کە تاوانبارەکان داڵدە ئەدرێن و لە دەستی عدالەت و یاسا ڕزگارەکرێن بۆیە هیوادارین ئەم ئابڕووچوونە گەورەی ئەم کۆمپانیایە ئاشکرا بکرێت بۆ ڕایگشتی و سزای عادیلانی خۆی وەربگرێت چون کامە پەیوەندی بە ژیانی هەزاران هاوڵاتی و هەزاران خانەوادێم هەرێمەوە هەیە چێ فرۆشراوە لە شارەکان لە کوردستان نەخۆشخانەکان فرۆشراوە بەڵێ بهێنراوەتەوە نەخۆشخانەکان و ئەو نەخۆشخانانش کە چارەسەری نەخۆشی شێرپەنجاکەن بەڵام دەرکەوتووە هەموو شتەکان ساختە بۆ لە ڕاستی کۆمپانیایەک دەرمانی ساختەی بە حکوومەتی هەرێم فرۆشتووە بەڵێ بە نەخۆشخانەکانی شێرپەنجا و ئێمە دیکۆمنتەکانمان لە 11 لاپەڕەش خستۆتە ڕوو دوای ئەوەی بەڵێ 11 لاپەڕەیە کە هاوپێچمان کردووە ئەوە لێکۆڵینەوەی لیژنەی تەحقیقیە ئەوە کۆنووسی لیژنەکانیان حکوومەت بێدەنگ ئەوە بێت لە ڕاستیە لە حکوومەت بپرسرێ ئێمە هیوادارین داواکاری گشتی لە هەرێم بێتە سەرخەت بە پەلە چونکە ئەمە بابەتێکی چارە نووسسازە و لە ڕاستیش بەردەوامە لەکات بەڵە بەڵە بەردەوامەوەی کەمە زانیاریمان هەیە ئەوەی کە ئێمە بەلامانەوە گرنگ بوو بێزگە لەو زەرەر و زیانە مادیە ئەمە ژیانی خەڵکە مەسیری خەڵکە تەندروستی خەڵکە نەخۆشەکانی شێرپەنجە لە هەموو دنیای پێویستیان بە چاودێری و ڕعایەتێکی ورد و بەدەمەبوونی خێرا و تایبەت هەیە بێ تۆ ئیستیقلالی دۆخی ئەوام بکەیت ناکرێت ئیستیقلالی دۆخی نەخۆش بکرێت لە هەموو وڵاتە پێشکەوتووەکان لە ڕاستیا نەخۆشەکان خاوەن پێداویستیە تایبەتیەکان حکوومەت زۆرترین بودجە بۆ ئەم بوارە تەرخانەکە و ڕێنمایی دەرونیانەکات و لەگەڵیان دەستبارە بەڵام لێرەوە کۆمەڵی کۆمپانیا بەداخەوە سەربیکەم ئەوەیە داواکاری گشتی چی بێەوە گوت لە سەرەوە کەیسە لە دوای تەسلیم ئەم ڕۆ تەسلیممان کردووە ئیتر لە ئەمڕۆوە ئەم گەیشتۆتە دەستی ئەوان هەم ڕاستەوخۆ بۆمان ناردوون و هەم لە ڕێگەی سەرۆکایەتی پەرلەمانیشەوە چاوەڕوانی ئیجرائاتە یاساییەکانەکەین.